گردبوونەوەی چین و توێژە جیاوازەکانی ئیدارەی سۆرانە بۆ پشتگیری لە کوردانی ڕۆژئاوا و داوا دەکەن هەرچی زووە دەستدرێژیکردن بۆ سەر گەلی کورد لە ڕۆژئاوا بوەستێت. کوردی باشوور بە تایبەتی شاری سۆران بەشداریمان کرد لە خۆپێشاندان بۆ پشتگیری ڕۆژاوای کوردستان. ڕۆژاوای کوردستان بە تەنها نییە، باشوور، باکوور، ڕۆژهەڵات، ڕۆژاوا هەموو لەگەڵ ڕۆژاوان. هیوادارین هەموو چین و لایەنەکان بەشدار بن لەو خۆپێشاندانەی ئەمڕۆ ڕۆژی حزبایەتی نییە، ڕۆژی ڕەنگ و دژایەتی نییە، ڕۆژی ئەوەیە ئەمە پشتگیری ڕۆژاوا بکەین. دەبا چیتر دەوروبەرمان لە ئێمەی کورد سکاڵا نەکا، با بۆ یەکڕێزی و تەبایی کورد هەر هەموومان باڵا بکەین لەوەک لێک هەر وەک چۆن دوژمنی بەعس نەیتوانی لە ئاست گەلی کورد لە ئاست گەلی کورد بتوانێ کورد قڕق بکا ئای قورتان بەسەر ناتوانن یەکڕێزی و تەبایی لە هەر چوار پارچەی کوردستان ئێمە لە نێو ئازارێکین کورد لە هەر شوێنێکی ئازاری دونیای دابێ ئازاری هەموومانە. گەلی کورد بە درێژایی مێژوو هەر کاتێک لە هەر پارچەیەکی کوردستان کیانێکیان پێکەوە نابێ، دوژمنانی کورد دژی وەستاونەتەوە و هەوڵی ڕوخانیان داوە. زلهێزانیش کە وەک پاڵپشتیکاری کورد بینراون، لە کاتی تەنگانە تەنها ڕۆڵی تەماشاکاریان بینیوە. خۆپیشاندەران دەڵێن پێویستە گەلی کورد هەمووی یەکڕێز بێت و پارێزگاری لە مافە نەتەوەییەکانمان بکەین و چیتر با زلهێزان نەمانخەڵەتێنن و نەمانفرۆشن. کورد پێویستی بە یەکگرتوویی هەیە، بە یەکدەنگی هەیە، کورد پێویستی بە پاراستنی خاک و ئاو و هەوای خۆی هەیە، بە دەستی خۆی، بە هێزی خۆی، بە بازووی خۆی، بە یەکگرتنی خۆی. بەداخەوە دەردی کورد یەکنەگرتنە، چارەسەرەکەشی یەکگرتنە. کورد لە هەر کاتێک زیاتر پێویستی بەوەیە کە کۆنگرەیەکی نەتەوەیی ببەستێت، لەژێر چەتری ئەو کۆنگرە نەتەوەییەدا ئیعلانی یەکگرتوویی خۆی بکات. هەتاوەکو یەک نەگرین، هەرچی هێزی دەوڵەتانی داگیرکەر و بێگانە هەن دەرەقەتمان دێن، جارێک بە ناوی دین، جارێک بە ناوی هەر جارە بە بیانوویەک، بە پاساوێک پەلامارمان دەن، قەتڵوعاممان ئەکەن. هەر کەسێک نەفسێکی بە ناحەق بکوژێ وەکو ئەوەی وایە هەموو خەڵکی کوشتبی. بۆیە بە پێویستی ئەزانم وەکو مامۆستایەکی ئایینی بەشداری بکەم لەو خۆپیشاندانەی دژی ئەو زوڵم و ستەمەی کە بە ناوی ئایینی پیرۆزی ئیسلام ئەکرێ. لە ڕاستیدا ئەگەر ورد بینەوە ئەوانەی ئێمەیان تەسمیلی جۆلانی کردینە، ئەوانەی کشکش لە جۆلانی ئەکەن کە پەلاماری ڕۆژئاوای کوردستان بکەن، ئەوە ئەمریکایە، ئەوە تورکیایە، ئەوە ئەوروپایە، ئەوە دیندارەکان نین، ئەوە بێدینەکانن لە ڕاستیدا. هەر بۆ پاڵپشتی لە کوردانی ڕۆژئاوا لە دەڤەری باڵەکایەتی لە قەزای چۆمان و ناحیەی قەسرێ خۆپیشاندانی جەماوەری بەڕێوەچوو و ئیدانەی ئەو دەستدرێژی و تاوانانە کرا کە لە دژی کورد لە سوریا پەیڕەو دەکرێن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.